بۆ خاتر ئیسم و سیفاتی جوانت، بۆ خاتر شەوق و نووری قورئانت، بۆ خاتر فەجر و زوحا و عەسر و لەیل، بۆ خاتر دڵێ لە عەشقی تۆ کەیل، بۆ خاتر نزای تەوبەکارانت، بۆ خاتر بەفر و تەرزە و بارانت، بۆ خاتر دەریا و ڕوبار و کانی، بۆ خاتر یادی تۆ بە پەنهانی. بۆ خاتر گوڵ و نێرگز و شەوبۆ، بۆ خاتر کەسێ بترسێ لە تۆ، بۆ خاتر چاوێ قورئان بخوێنێ، بۆ خاتر عەبدێ خشوع بنوێنێ، بۆ خاتر نوێژی پیری پشت کۆماو، بۆ خاتر سوجدەی گەنج و تازەلاو، بۆ خاتر مناڵ بێ باوک و هەتیو، بۆ خاتر فەقیر لە ژین خێر نەدیو. بۆ خاتر ناڵەی هەژاری شەکوور، بۆ خاتر دڵێ کە پڕ بێ لە نوور، بۆ خاتر هەور و پەڵە و بارانت، بۆ خاتر چاکەی چاکەکارانت، بۆ خاتر پیری پەککەوتەی جێگا، بۆ خاتر وێڵی ڕێبواری ڕێگا، بۆ خاتر ئەڵقەی زیکری خواناسان، بۆ خاتر ئاهی گەرمی کەساسان، بۆ خاتر مانگ و ئەستێرە و خۆرت، بۆ خاتر ڕەحمی بەرین و زۆرت، بێ هیوام نەکەی لە ساحەی مەحشەر، لە سای ڕەحمی خۆت من نەکەیتە دەر، هەرچەند گوناهی من فراوان بێ، لەگەڵ ڕەحمی تۆ نابێ یەکسان بێ. بۆ خاتر مانگی خێر و بەرەکەت پاداشتت بدەم بە باخی جەننەت. قوربانت.